بینەرانی بەڕێز و خۆشەویست ئەم کاتەتان باش بە خۆشحاڵیەوە لە بەرنامەیەکی نوێی بە کاتی عەقڵ لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست شاد دەبینەوە بۆ ئەوەی کە گفتوگۆ لەبارەی بابەتێکی ئێجگار گرنگ کە بۆ ژیانی هەر مرۆڤێکی ئەم سەردەمەمان وەکو چەق و کرۆک و ڕۆح وایە کە ئەویش پەروەردەیە یاخود باس لە ڕەوشی پرۆسێسی پەروەردە و فێرکردنەکەین لە کوردستانا لەو دۆخەی کە ئێستا تیایەتی. هەموو ئەزانین لە دوای ساڵی 2013 وە ڕەوشی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستان بە دۆخێکی ئێجگار ناسەقامگیر و نائاساییە تێپەڕێ. لە لایەک ژێرخانەکەی کە بریتیە لە قوتابخانە و ئامرازەکانی فێرکردن ڕۆژ بە ڕۆژ دائەتەپن و کۆن ئەبن و ئەڕزن و لە لایەکی دیکەشەوە لایەنە ئابوورییەکەی هی ژێرخانەکە کە بریتییە لە مووچەی مامۆسایان و نەسریەی هی قوتابخانەکان و هی دامەزراوە پەروەردەییەکان بە شێوەیەکی زۆر نائاسایی کەمیان کردووە و پچڕ پچڕن و نەک لە ئاستی پێویستانین بگرە وایان کردووە کە مامۆسایان ئێستا ببن بە یەکێک لەو توێژانەی کە شایەنی خێرپێکردن بن. لە دیوەکەی دیکەشەوە دیمەنەکە بەم شێوەیەیە، کۆمەڵێک قوتابخانەی زۆر پاک و پوخت، زۆر پێشکەوتوو، زۆر مۆدێرن لە پاڵ قوتابخانە حکومییەکانا قوتکراونەتەوە کە بە قوتابخانە ئەهلی و ناحکومییەکان لە قەڵەم دەدرێن. واتە ڕەوشی پەروەردەیی چۆن هەرێمی کوردستان دابەش بووە بۆ دوو زۆن، سیستمی پەروەردە و پرۆسێسی پەروەردەش دابەش بووە بۆ کەرتی حکومی هی داتەپیو لەگەڵ کەرتی ناحکومی کە تا ئەندازەیەک وا دەرەکەوێ پۆشتە و پەرداخترە. هەرچەند لەسەر ئەمەش قساکەین بێگومان. بە دیوێک لە دیوەکانی دیکەشا ساڵ ساڵانێکە کە پرۆگرامەکان لە چەقبەستوویی و لە تازە نەبوونەوە و لە ئەپدەیت نەبوونەوەیەکی کوشندەیا ئەژی. بە گشتی ڕەوشەکە ڕەوشێکە کە شایانی لێوردبوونەوە و شایانی لەسەروەستانە سەرباری ئەوەی کە هەر ئەم دیوە نەرێنیانی نییە دیوی ئیجابیش و دیوی پێشکەوتن و کۆمەڵێک دیوی دیکەشی هەیە کە مایەی دڵخۆشی بۆ قسەکردن لەسەر دیمەنە گشتیەکەی ڕەوشی پەروەردە لە هەرێمی کوردستان کەسم باشتر نەدۆزیەوە لە دوو مامۆسا و دوو پسپۆڕی هی شارەزا کە ساڵانێکە لەم بوارەیا خەریکی کارکردنن هەم وەک ئاموزشکار و پێداگۆج هەم وەکو چالاکوان و خەمخۆری هی بوارەکە کە ئەوانیش بەڕێزان و خۆشەویستان مامۆستا جیهاد محەمەد کەریم هەروەها دکتۆر شەماڵ لەتیف پێشەکی بەخێرهاتنتانەکەم کاک جیهاد هەم نووسەرە هەم وەرگێڕێکی زۆر زۆر باشە کە ئەتوانم بڵێم ڕەفەی پەروەردەی لە قوتاب لە کتێبخانەی کوردیە دەوڵەمەند کردووە کە زۆر سوپاسگوزارانە ئێمە لەوانە بووین کە سوودمان لێ بینیوە و کتێبە باشەکانی هی بواری فەلسەفەی پەروەردە و بواری پەروەردەی تەرجەمە کردو بۆ زمانی کوردی کە ئەمە زۆر شایانی سوپاسکردنە مامۆستا گیان و هەروەها بە چالاکی مەدەنی بە بەشداربوون لە کۆنفرانس و لە سیمینار و ئەتوانم بڵێم هەفتانە لە دەرگیرە لەگەڵ بابەتی هی پەروەردە هەروەها دکتۆر شەماڵ لەتیفیش ئەوە هەم وەک مامۆسایەکی خۆشەویست هەم وەک مامۆسایەکی سەرکەوتوو لە بواری خۆیان و هەروەها وەکو پسپۆڕێکیش لە بواری کۆمەڵناسی پەروەردەیە کە دکتۆراکەی لە بواری کۆمەڵناسی پەروەردەیە دووبارە بەخێراتنتان زۆر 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 بەخێر بابەتەکە خۆشە بۆ قسەکردن بەڵام خەم و خەفەتی زۆر پێوە مامۆستا بێگومان بێ خەم و خەفەت برینمانە کولێنێتەوە بالضبط وایە بەس هین هەولێری زۆر خۆش قسێکیانەیە ئەڵێن دنیا بە خەم و خەفەت پێک نایە پێک نایە بە خەم و خەفەت پێک نایە باشترە قسەی لەسەر بکەین وانە وە قسەکردنیش هەر بۆ قسەکردنا بۆی تێیپەڕێنی بێگومان بەڵێ لە کوێی ئەم ڕەوشە پەروەردەییە لە دوای 2003 وا دەرەکەوت کە بە ینی کێرڤەکەی بەرەو هەڵکشانێکی باش ڕواو ئەوە و بەڵام لە پڕا بە نوعێ لە نەوەکان توانین بڵین لەسەر لوتکە کۆ کەوتە خوارەوە نازانم ئەو ئەو وێناکردنی من ڕاستە یان نا؟ بێگومان ڕاستە بە تایبەتی هەر کە باسی ئەو دوو زۆنەی کرد لە پەروەردە بەڵێ. پەروەردەیە کە پەروەردەیەکی حکومییە و لە فێرگە حکومییەکانە و پەروەردەیەکیش کە پەروەردەی تایبەتە و لە فێرگە تایبەتییەکانە ئەوە بەس خاڵێکی دابەشکارێکی ترم ئاماژە دابەشکا پێ دابەشکارێکی ترم ئاماژە پێ نایە ئەویش بەڵێ. زۆنی خوێندنی بەردەوام لەگەڵ زۆنی بایکۆتە ئەم ئێستا ئەمەش هاتۆتە ئاراوە. ئەوەش ئەوەش هەیە وە جگە لەوەش بەڵێ. وە جگە لەوەش ئەوەی کە هەیە لە ئەساسا سیاسەتێکی پەروەردەی جێگیر نییە. لە ڕاستیا لە هەموو دنیا لە سەروو وەزارەتەوە و لە سەروو وەزیری پەروەردەوە ئەنجومەنێک دروست دەبێت. ئەو ئەنجومەنە ئەنجومەنێکە بریتییە لە کۆمەڵێک خەبیری پەروەردەیی، ئەمان سیاسەتێکی پەروەردەیی داڕێژن و فەلسەفەیەکی پەروەردەیی داڕێژن و لەسەر ئەم فەلسەفە پەروەردەیە و لەسەر ئەم سیاسەتە پەروەردەییە وەزارەتی پەروەردە ئیشەکات کە زۆر ئاساییە ئەگەر وەزیر خۆشی تیابێ و تەنانەت سەرۆکی وەزیرانیشی تیابێت لەگەڵ کۆمەڵێک خەبیرە کە ئیش بکەن لەسەر ئەمە. ئێمە لە کوردستان ئەومان ئێمە لە کوردستانە تا ئێستا ئەومان نییە. ئەوەش وای کردووە کە سیستمی پەروەردەی و بەتایبەتی وەزارەتی پەروەردە بە تەواوەتی لە ژێر هەژموون و مەزاجی ئەو وەزیرە بێت یا ئەو حیزبە بێت کە وەزارەتەکە وەرەگرێت. کە هەوڵێکی زۆریش دراوە بۆ ئەوە. هەوڵێکی زۆر دراوە بۆ ئەوە و زۆر قسەی لەسەر کراوە لەگەڵ وەزیر و لەگەڵ وەزارەتەکان ئەوە ئەوە لەلایەک لەلایەکی تر ببورە بەس بە ئەمە بۆسی مەجال تێمە قسەی خاک لە دوای دکتۆر دڵشاد عەبدولڕەحمانەوە پێم وابێ لە کابینەی لە کابینەی شەشا بوو پارتی دیموکراتی کوردستان بە زۆر بە جەختێکی زۆرەوە دەست یعنی بەنەوە لەنەوەکان لە هەموو دابشکارەکانی هی وەزارەتە زۆر زۆر پێش وەزارەتەکانی تر دوازم داوای وەزارەتی پەروەردەک بۆ دوو خولیشە بەدەست ئەوانەوەی. ئەوە دوو خولیشە بەدەست ئەوانەوەیە بەڵێ. ئەمە جگە لەوەی کە وەزیرەکان هەرج وەزیرێک یەت ئەگەر سیاسەتێکیشی هەبێت لە پەروەردە سیاسەتەکە باش بێ یان خراپ بێت چوونە پێشەوەیەک دروست بوو بێ یان نا ئەم یە تێکیات و بەوە ڕازی نییە و حیزبەکەی بەوە ڕازی نییە و یەت جارێکی تر سیاسەتێکی تر داڕێژێتەوانێ جگە لەوەی کە سیاسەتێکی تر داڕێژێتەوە شت خراپترین شت ئەوەیە کە پەروەردە لە وڵاتی ئێمە هەمیشە حیزب بووە بە حیزبی و حیزب زۆر دەستی هەیە لە ناو پەروەردە یعنی ئەوە وەزیر قەیناکە جێگرەکەشی هەر خاتری ئەوان بێ بەڕێوەبەرە گشتیەکانیش هەر خاتری ئەوان بێ هەتا ئەتوانم بڵێم کارگوزارەکە هەتا مامۆستا و تاتا بەڕێوەبەری پەروەردە کە کادرێکی ئەبێ زۆر تێگەیشتوو زۆر بەتوانا بێ لە پەروەردە بەڵام حیزب تەحدیدیەکە وە حیزب دایانێت. ئەگەر سەیری پێکهاتەی وەزارەت بکەین یانی وەزیرەکە ئەگەر لە حیزبێک بوو جێگرەکەی یا بریکارەکەی لە حیزبێکی ترە. بەڵێ. وەکیل وەزیرەکان هەرێکە و لە حیزبێکەوە هاتوون بەپێی بەرکەوتە بەپێی بەرکەوتە بەپێی بەرکەوتەی هەڵبژاردنەکە یانی یانی هەرچەند من یانی لەو وەزارەتانە ئیش نەکرەوە بەس پێ دوانیە کە ئەمە یەکەیەکی زۆر ناهاو ناهاو ئاهەنگ و ناموسەجیم دروستەکە کە خۆی بۆ خۆی ئەگەر سیاستێکی پەروەردەیش هەبێ ئەو ئەنجومەنە پەروەردەیەش هەبێ ڕەنگە ئەگەر سیاسەتەکەش داڕێژە ئەم ڕەنگە ئەم تیمە نامونسەجیمە نەتوانن ئەو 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 یاسای و ئەو ئەو هینە جێبەجێ کەن وایە؟ بێگومان بێگومان هەر پێکهاتەی وەزارەت لەبەردەستمایە، بەڵێ. بەڕێوەبەری گشتی دیوان، بەڕێوەبەرێتی گشتی خوێندنی ئامادەیی و پیشەیەکان، بەڕێوەبەرێتی گشتی خوێندنگە بنەڕەتیەکان و باخچەکان، بەڕێوەبەرێتی تەلارسازی و دروستکردنی دروستکردن و نۆژەنکردنەوە، بەڕێوەبەرێتی نەخشەڕێگە یەعنی پلان، بەڕێوەبەرێتی وەرزش و لاوان، بەڕێوەبەرێتی کاروباری تەکنیکی و تاقیکردنەوە، هەموو ئەمانە گۆڕرێت کە وەزیر هات. مامۆستا گیان کەواتە لەگەڵ گۆڕینی هەر یانی پاکێجێکی هی وەزاریە کە وەزارەتەکە ئەگۆڕێ ئیتر ئەم کە ئەم کەسانی کە بەڕیکانی بەشێکن لە ئەم وەزارەتە و بەڕێوبەری هەر یەکێک لەم بەڕێوبەراتیانەن ئۆتۆماتیکی لەگەڵ ڕۆینی وەزارەتەکە ئەمانەش گۆڕا ئەمانەش ئەگۆڕێ کە ئەمانە ئەمە چ کاریگەریی هەیە؟ ئەمە ئەمە کاریگەری ئەوەی هەیە کە ئەو کەسەی کە قاڵ بووە لێرە و ئەو سیاسەتەی کە دایڕشتووە لە جیاتی ئەوەی ئەگەر خەلەلێک هەبێت لە سیاسەتەکە پیاچوونەوە بکەن بۆ سیاسەتەکە و پرسیار بکەن لە خەبیرەکانی پەروەردە من قەناعەتم وا نییە کە لێرە ئێمە خەبیری پەروەردەی باشمان نەبێت قەناعەتم وایە کە خەبیری پەروەردەیی زۆر باشمان هەیە بەس لە ئەساسا لە بنەمایە لە بنەمای ئەو خەبیرانە حتا ئەوانەی کە ئەخرێنە ئەو جێگایە ئەوانە خەبیرن بۆی لەو جێگایە بن و قاڵیش ببن؟ ئەتوانم بڵێم نەخێر. نەخێر. نا. ئەوە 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 نین. لە جیاتی ئەوەی کە کە ئەگەر خەلەلێک هەبێ پرسیار لەسەر ئەو خەلەلە بکەن و قسە بکەن لەگ و پەیوەندی بکەن بە خەڵکی گشتییەوانێ بە مامۆستاکانەوە بە بەڕێوەبەرەکانەوە بەوانەی کە شارەزان لە پەروەردە بەوانەی کە ئەزموونیان هەیە ئێمە کۆمەڵێ خەبیری ترمان هەیە کە لە وڵاتانی دنیا ئەزموونیان هەیە، لە بەریتانیا، لە دانیمارک، لە سوید، لە نەرویج، لە هەموو ئەم وڵاتانە، ئەمانە زۆر ناو هەیە کە ئێستا پێویست ناکا ناویان بەرین، کە ئەمانە کە یەنەوە بۆ کوردستان ئەتوانن پرسیاریان لێ بکەن. یەکێک لەو کەسانەی کە بە خۆڕایی دەورات ئەکاتەوانێ، ئەوە بۆیە ناوی ئەبەم کە خول ئەکاتەوانێ، مامۆستا دارا دارای عەبدوڵا بانەیی. کە زۆر جار خول ئەکاتەوە بۆ مامۆستایەک بۆ مامۆستاکان وە زۆر سوودی لێ وەرەگرن مەسەلەن توانن لە دەیان کەسی وا پرسیار بکەن خەڵکمان زۆر زۆرە من خەڵکمان زۆر لە کەرتی پەروەردە و لە سێکتەری پەروەردەیە لە وڵاتانی دەرەوە لە ئەوروپا لە ئەمریکا حتا لە کەنەدا لە ئوسترالیا یانی خەڵکی زۆر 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 بەهرەمەند پسپۆری زۆر زۆر باشمانەیە کە ئەکرێ ئەوانە بێندرێن و ئیسفادی زۆریان لێ بکرێت جگە لەمانە. جا هەر وەکو خەبیریش نا وەکو مامۆستا وەکو بەڕێوەبەر ئێمە چەند مەکتەبێکمان هەیە لە کوردستانە کە زۆر زۆر چوونەتە پێشەوە یەکێک لەو مەکتەبانەی کە چۆتە پێشەوە مەکتەبی یاڵان قۆزە یاڵان قۆز مامۆستا عەتا یەک دنیا شتی پراکتیکی کردو خۆی پەروەردە هیچ نییە جگە لە پراکتیکەکردن نەبێت تۆ ئەبێ ئەبێ زەوی نەخۆشکەی بۆ پەروەردە یین هیچ شتێکی تر نییە پەروەردە نە بە نەسیحەتە بە ئامۆژگاری و نەسیحەت نییە و بەوە نییە کە تۆ تەنها بە تیۆری نییە تەنها تیۆری دابڕژێت توی نە ئەو تیۆریە پەروەردەیی کە هەیە ئەو فەلسەفە پەروەردەیی کە هەیە تۆ چۆن جێبەجێیەکەی لەسەر پراکتیکەکەی. دەست خۆش مامۆستا. هەر حەزەکەم لەسەر ئەم تەوەرە بمێنینەوە. ئەو شڵۆقییە لە تیمی وەزارییە بە تایبەتی وەزارەتی پەروەردەیە لە گواستنەوەی لە حیزبێکەوە بۆ حیزبێکی تر و کە کەوتە دەست حیزبەکەی تر ئەویش دەست دەکا بە تەبعەن ئەویش بە پێی بەرکەوتەی ئینتیخابی و ئەوانە دەست دەکا بە گۆڕینی ئەم وەکیل وەزیر دراوە بە ئەو وەکیل وەزیر دراوە بە فڵان یعنی ئەمە چ کاریگەریی لەسەر ئەو ڕەوشە شلۆقە هەیە کە لە پێشەکی بەرنامەکە من باسم کرد ڕەوشێکی پەروەردەیی؟ لە ڕاستیە ئەمە مۆدێلێکی زۆر عەنتیکەیە کە بڕوا ناکەم لە هیچ شوێنێکی دنیا وێنەی هەبێت. تەبعەن ئەمە ڕەکیزەی ئەساسی ئەم مەوزوعەوەیە کە تۆ پلانێکی درێژخایەنی پەروەردەیت نییە یاخود سیاسەتێکی پەروەردەیی ڕوون و شەفاف نییە بۆ کۆمەڵگەکەی خۆت. بۆ نموونە وەزیرێک دێ چەند ڕاوێژکارێکی تازە دێنێ لەگەڵ خۆی، ئەم وەزیرە خۆی یەکسەر مسبقا پێش ئەوەی بێ بە وەزیر بڕیارەدا هەرچی ئەوەی وەزیری پێشووی خۆی کردوێتی هەر هەمووی بسڕێتەوە و جارێکی تر لەسەر بیرکردنەوەیەکی تر بینایی وەزارەتەکەی خۆی دیارترین بکاتەوە. نموونەش ئەو نموونەی چەند خوێندنی سویدی بوو بەڵێ چەند کە لە نموونەیەکمان لە کابینەیەکا بڕیاری لە لە ڕاستیا لە ڕاستیا کاک کابینەیەکی یاسین وەزاری چەند بڕی. نموونەیەکمان هەیە بەڵێ. ئێمە وەزیرێک هاو سیستمی سویدی بۆ ئێمە گواستەوە بەڵێ. وەزیرێکی تر سیستمی فەڕەنسیمان تاقیکردەوە سیستمی نەرویجیمان تاقیکرد چەند سیستمێکی زۆر جیاواز و عەجایب و غەریبمان تاقیکردەوە کە ئەمانە دیراسەی ڕەوشی هەلومەرجی خوێندنی وڵاتی کوردستان نەکراوە و هەروەها دیراسەی سیستمی پەروەردەیەکەی ئێمە نەکراوە و هێنانی ئەم جۆرە ئەم مۆدێلانە لە سیستمی پێشکەوتووی دنیا بۆ ناو سیستمێک کە موسسات نییە لە ڕاستە و هێشتا سەر پێی خۆی نەکەوتووە کۆمەڵێک دژێکی گەورەی بۆ دروست کاری گەورە دروست بەڵێ دژی لە ئەساسا ژێرخانەک بۆ نمونە لە سیستمی سویدیا پۆلێک نابێت لە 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 پانزە بۆ حەڤدە بۆ بیستە لە بە زیاتر ئێمە 45 تێدایە لە هەمان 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 کێشەش لە زانکۆ ڕوویا چە خۆم بەشێک بووم لەوەی زانکۆ ینی Bologna process هێنرا بەبێ ئەو ژێرخانەکە ئامادە بەبێ ئەوەی دیراسە بکرێت لە ڕاستیە ئەمە بەخۆی گرفتێکی گەورە ئێستا Bologna process پرۆسەیەکە کە زانکۆکان بەدەستیەوە ناڵێن بەشێک لە زانکۆکان لەبەرەوەی لەبەرەوەی دیراسە نەکرابوو بەڵێ لە لەناو خەلەکە لە سیستمەکە لە پرۆسێسەکە نییە خەلەکە لەوەیە کە تۆ یعنی ئەوەی کە پێڵە adaptation یا ئەوەی کە چۆن دایکەکەی بەڵێ چۆن ئەمە گونجێنی لە ڕاستە دوو نقطەی ئەساسی کە من حەزەکەم ئاماژەی پێ بم لە پەیوەندیا بەوە یەکەمیان تەبعەن تۆ بونیەی تەحتیت لە ڕووی بونیەی تەحتیت یعنی تەبعەن کێشەکە کێشەی بونیادیە لە بنەمادا کێشە بونیادەکانە بێ چارەسەرکەی دواتر بیر لەوە بکەیتەوە مۆدێلێ بگوازیتەوە و بە لەبەرچاوگرتنی بە لەبەرچاوگرتنی هەلومەرجی خۆت هەلومەرجی وڵاتی زۆر جوانە ئەوە بەس بەس ئەگەر نمونەیەک نمونە بۆ نمونە ئەگەر سەیری کەین ئەوەی کە لەم لەو مەکتەبانەیە کە international ن لەو وڵاتەوەی کە لەوێ هاتۆ سیستمەکەی بە باشی لە مەکتەبەکەی خۆی جێبەجێکا بۆچی لە بەرەی خوێندنی لە سەعات هەشتەوە دەست پێکا تا سەعات دوو تا سێ چوار ئەم بەهەست بە ئەماکرێ واتە خەلەل لە لە مۆدێلەکەیان نییە خەلەل لەوایە کە تۆ هەم کادری پێویست ژێرخانی پێویست و کاتی پێویستت نییە بۆ ئەمە لە مەکتەبی لە مەکتەبی سێ داوامان ناکرێ وایە مۆدێلەکە زۆر پێشکەوتووە زۆر دیموکراتیکە مۆدێلەکە مۆدێلێکی لیبڕاڵە مۆدێلێکە بە ئەندازەیەکی زۆر مەدەنییە، خوێندن تیایا کراوەیە، مۆدێلەکان زۆر جوانن، بەڵام تۆ لە چ تەوقیتێکا ئیگوازیەوە، لە چ بارودۆخێکا ئیگوازیتەوە. ئێمە بینیمان سیستمی سویدیمان هێنا بۆ کوردستان بەبێ ئەوەی دیراسەی هەلومەرج و ڕەوشی کولتووری، سیاسی، کۆمەڵایەتی خۆمان بکەین، هاتین ئەم سیستمەمان گواستەوە، پێمان وابوو ئینجازێکی گەورەمان بەدەستهێناوە، بەڵام دوایی تێگەیشتین نا عەقڵیەتمان، mentality مان وەکو یەوانە، نە بنیەی تەحتیمان لە بینا، لە ژووری خوێندن، لە سەرچاوەی مرۆیی، ئامرازەکان، نە ئامرازەکان، مووچەی مامۆستا، حەسانەی مامۆستا، ڕێزی مامۆستا، بەڵێ تۆ مامۆستا مامۆستا دە ساڵە پچڕ پچڕ و بە لێبڕین و پاشەکەوت مووچەی تێ و چۆن مامۆستا لەسەر جادە شەقی تێ لەسەر جادە شەقی تێ هەڵدرێ، ناکرێ. بەڵێ بێگومان تۆ چۆن ئەتوانی ئەمە بگوازیتەوە؟ ئەو نموونە باس کەرەوە. یانی چین یانی بە کورتیەکەی تیمی وەزاری زۆر زۆر کاریگەریە لەسەرەوەی کە ئەم ڕەوشی پەروەردەی بە شلۆقی. با نمونەیەکی زۆر تازە بۆ باس کەم کە ئێستا حالیەن لە دۆخەکەین ئێمە. باشە. ئەو کەسانەی کە لە وڵاتانی دەرەوە ئەژین کوردن لە سوید دەژین لە نەرویج دەژین لەو وڵاتان ئاژین لە بەریتانیا ئەژین ئەمانە نزیکەی سی ساڵ چل ساڵە لەو وڵاتە ئەژین ئاشنایی زۆر باشیان بە سیستمی ئەو وڵاتانە هەیە کە تیا ئەژین بەڵام لە ڕاستیا ئاشنای سیستم و هەلومەرجی پەروەردە نین لە هەرێمی کوردستانە دێنەوە مۆدێلێکمان بۆ یەنەوە بۆ نمونە ئێستا مامۆسای ڕاهێنەر ئێستا نمونەیەکی تازەمان مامۆسای ڕاهێنەرە مامۆسای ڕاهێنەر مامۆسایەکی بەڕێزاتۆتەوە ئەم نمونەی لە وڵاتێک هێناوێتەوە بە تەنیا خۆی ڕێکەوتووە لەگە وەزارەتی پەروەردەیە تەنها خۆی بە تەنیا یعنی پرۆژێکی ئاوا گەورە کە تۆ نزیکەی چەند هەزار مامۆستایەک ئامادە بکەی لە هەموو لە هەموو لە هەموو کوردستانی باشوورە چەند مامۆستایەک ئەم بکەی بە ڕاهێنەر وە مامۆستایانەش دیسانەوە بچنەوە ناو قوتابخانەکان هەر مامۆستایەک دە بۆ دوانزە قوتابخانەی بەرەکەوێ و ئەم مەنهەجە بڵێتەوە جارێکی تر وەختێک تۆ وەزارەتێک هەڵەسێ لەگەڵ تەنها شخصێکە لەگەڵ تەنها عقلێکە گرێبەستێکەکە بۆ بۆ جێبەجێکردنی پڕۆژەیەکی ئاوا، ئەمە هەر خۆی بێپلانییە لە ڕاستیا. بێپلانییە لەبەرئەوەی تۆ سوودت لە عەقڵەکانی خۆت وەرنەگرتووە لێرە. باش ئەوەی کە دۆخەکە ئەوەی کە هەیە ئەوەیە کە ئێستا بینیومانە تا ئێستا لە دوای نەوەیەکەوە ئەو حکوومەتانە کە هاتوون لە دوای نەوەکەوە هەر بەو شێوەیە وەزارەتیان دابش کردووە جاری وایە وەزارەتی پەروەردە دراوەتە دەست کەسێک کە ئەلفوبێی پەروەردەی نەزانیوە ئەسڵەن هەر هیچ ڕەبتی من ینی بیستومە خوا هەڵناگرێ وتێتی وەڵای کاکە وەزارەتەکە نابسا بە قورئان وەزارەتە نامێ ینی من بە دوور و نزیک ڕەتم بە وەزارەتەوە نیە ینی ئیتر وای وای لات بەس ینی بۆی زۆر باز لە هینیش نەکەین لەوەی کە هەیە باز لە چارەسەر ینی باشتر نییە بۆ نمونە ئەم حیزبانە ڕێکەون لەسەروی کاکەکە ئەم مەسلەی مەسلەیەکی نیشتیمانییە، مەسەلەیەکی حەیاتی و گرنگە بۆ ئێمە، باشترە ئەم وەزارەتە بۆ نموونە لەسەر ستراتیژێک ڕێکەوین بۆ بەڕێوەبردنی کە ستراتیژێکی نیشتیمانی بێ، بیەنە دەست وەزیرەکەی کێشە نییە با حیزبی بێ بەڵام با ئەو تیمەی کە دروستی دەکات تیمێکی تەکنۆکرات و تیمێکی پسپۆڕ و ئەوە بێ، پێتان وا نییە ئەمە بەدیلێکی باشترە؟ لە ڕاستیا مامۆستا باسی ئەوەی کرد کە ئەبێ هەیئەتێک هەبێ لە پشتی وەزیرەوە کە سیاسەتی پەروەردەیی وڵات دابڕێژێت، فەلسەفەی پەروەردەی وڵات دابڕێژێت، فەلسەفەیەکی ڕوون و ڕوئیایەکی ڕۆشنی هەبێ بۆ پەروەردە و هەموو ئەو پرەنسیپڵانە دابنێ کە پەروەردەکەی لەسەر بونیاد دەنێت. خۆ ئەمە ئێمە لێرە ئەمەمان نییە، ئەم ئەنجومەنەمان نییە. بە هیچ جۆرێک نییە. ئەی یاسا چیمان هەیە؟ بە هیچ جۆرێک نییە، نە ئەشهێڵن ببێت، چونکە ئێمە لەگەڵ مامۆستا جیاد و کۆمەڵێک مامۆستای تر ئێمە یانی بیرمان لەوە بیرمان لەوە کردوێتەوە کە طبعا یاسای ئەو ئەو یاسایی کە یاسای پرۆسەی خوێندن و پەروەردە لە هەرێمی کوردستان کە ساڵی ڕابردوو تێپەڕێنرا بێگومان ئێمە ڕخنێکی زۆر زۆرمان لێگرت ئێساش ینی شایانی وەیە کە ڕخنێکی زۆر زۆر جدی لێ بگری بەڵام خۆ وەرەقەی کەس نەخوێندرایەوە و ئێمە ئەومان دروست کردبوو خۆمان لای خۆمان ئەو هەیەتەمان دروست کردبوو کە ئەشێت سبینێ سیاسەتێکی پەروەردەی ڕوون و ڕاشکاو بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان دابنین بۆی ئەم کاکە ئەمە پرۆسێکی زۆر وەکو تۆ باست کرد نیشتیمانیە مەدەنیە حەیەویە پەیوەندی بە ژیانی ئینسانەوە هەیە ینی دیارترین گرفتی ئەو یاسای پێم وابێ هی ئەوەیە یەک کەس گەڵاڵی کردووە بەڵێ یەک کەس یەک کەس گەڵاڵی کردو دوور و نزیک هیچ پەیوەندیکی بە پەروەردەوە نییە سەپێندراوە ئەوەی یاساکەی ئامادە کردووە ئەو لیژنەی پەرلەمان کە بڕیار وایە لیژنەی پەروەردە و ئەوە بێ کە ئەچێتەوە بەردەم ئەوەی کە هەڵی ئەسەنگێنێ ئەچێتە ناو پەرلەمانەوە کە بڕیار وایە دەنگی لەسەر بە هیچیان هیچیان یعنی ئەهلیەتی ئەوەیان هەیە یاسایکی وا گرنگ بۆ هەرێمی کوردستان دابنێن هەند لە ڕووی پەروەردەیەوە بایی ئەوە شارەزاییان هەیە بایی ئەوە خەمخۆری و بایی ئەوە یعنی توانایان هەیە بتوانن بابەتێکی ئاوا گرنگ هەڵسەنگێن و یاساکی لەبارەوە دەرکەن؟ مامۆستا یاسین ئەوەی کە من بزانم یەکێکیان کە زۆر ئەساسی بووە و کۆتا بڕیاری لەسەراوە بە هیچ جۆرێ پەیوەندی بە پەروەردەوە نەبووە. هەندێکی تریان پەیوەندیان بە پەروەردەوە هەبووە، بەڵام ئایدۆلۆجێتێک لە پشتیەوەتی کە بەم ئایدۆلۆجێتە ئەم قسە لەسەر پەروەردە ئەکات و ئایدۆلۆجێت کە چووە ناو پەروەردەوە پەروەردە وێران ئەکات. بەڕاستی کێشەی گەورەی پەروەردە لەم وڵاتانەی ئێمە ئەوەیە کە حیزب دەسەخاتە ناو پەروەردەوە و ئایدۆلۆجیەت من ئەمەوێ ئەم تۆزێ ئەم باسە تێپەڕێنین لەسەر یاساکە قسە ناکەین لە دەرفەتی ترا بۆ ئەگەڕێینەوە بەس حەزەکەم سەر بێمە سەر بابەتێکی تر تەبەن خوێن پرۆسێسی پەروەردە و فێرکردن ڕەبتی بە دوو شتەوە هەیە ژێرخانی هەیە لەگەڵ سەرخانەکەیە تەبەن بە مەفهومە چەپ و مارکسیەکەی نا بەس بە مەفهومی کە دیوی فیزیکی و دیوی نافیزیکیە کێشەکانی یانی ڕەوشی پەروەردەیی لە هەرێمی کوردستانە لەمڕۆوە لە ڕووی ژێرخان و لە ڕووی سەرخانەکەشەوە کێشەکانی یانی چین تا چەند گەشەی کردووە تا چەند پاشەکشەی کردووە لەم ڕووە چۆنە؟ کێشەی هەرە گەورەی پەروەردە بە بڕوای من ئەوەیە کە کۆمەڵایەتی نابێتەوە نیە یەعنی پەروەردە فێرگە ئەبێ کۆمەڵگەیەکی بچووک بێت و وێنەی کۆمەڵگە گەورەکە بێت و لەگەڵ کۆمەڵگە گەورەکە ڕەبتی هەبێت و هەموو کێشەکانی ناو کۆمەڵگە گەورەکە بچێتە ناو کۆمەڵگە بچووکەکەوە لەوێ قسەی لەگەڵ لەسەر بکرێت بۆیە پاڵۆ فرێری بەردەوام باز لە دیالۆگ دیالۆگ دیالۆگەکە و ئەمە بەشێکی گەورەیە لە کتێبەکەیە کە پاڵۆ فرێری یەکێکە لە پێداگۆجە هەرە موهیمەکان بە تایبەتی بۆ وڵاتانی ئێمە و ئەم وڵاتانە زۆر زۆر موهیمە کە باشە گرنگی تۆ بە لە وڵاتی کتێبەکەی بدرێت. نەرویج بوویت و لە بواری پەروەردەش ئیشت کردووە لەوێ نەموزەجی ئەم بەستنەوەی فێرگە و یا قوتابخانە بە کۆمەڵگەوە چۆنە لەوێ؟ ئەگەر نموونەیەکتان بۆ بێنمەوانێ بەڵێ. لە ماوەیەکی لەمەو پێش کێشەیەکی کۆمەڵایەتی ڕووییا لە بەینی سێ کەسا کوڕێک و کچێک حەزیان لە یەکتری کردووە و عاشقی یەکتری بوون. ئەمە لە قوتابخانەی لە نەرویج. قوتابخانەیەک لە قوتابخانەکانی نەرویج. کچێکی تر هەوڵی یاوە بۆی کەم کوڕە بەلای خۆیان ڕابکێشێ واز لەو کچە بێنێت. هەر قەناعەتی نەکردووە. ئەم کچە وێنەیەکی ناردووە بۆ کوڕەکە، وێنەی ناو قاچی خۆی ناردووە بۆ کوڕەکە. ئەم ئەم کێشەیە بووە بە کێشەیەکی گەورە و ئەم کوڕە هەستاوە بۆی قەناعەت بۆ کچە بکات کە وازی لێ بێنێت چۆ وێنەکەی بۆ ناردووە. کە وێنەکەی بۆ ناردووە ئەو کچە لە داخا وێنەکەی بە هەموو مەکتەبەکە بڵاو کراوە کردۆتوانێ بوو بە فەزاحەتێکی گەورە یعنی بوو بەوەی شکات و شکاتکاری و کە ئابڕوومان چۆوە عایلەکە هاتە ناو سەحافەی نەرویجیەوە. ناو سەقافەی نەرویجیەوە. ئەمان چیان کرد؟ پێش ئەوەی بچێتە ناو دادگاوە مناڵەکانیان هێنا قسەی لەسەر بکەن. ئەبێ مناڵ مناڵ موهیمە قسەی لەسەر بکا ئەبێ فێرخوازان مەحکەمە دابنێن بۆ ئەمە کە کێ تۆمەتباری یەکەمە کێ تۆمەتباری دووهەمە و ئەبێ سزاکان چۆن بێ و چۆن نەبێ و ئەنجا بخرێتە بەردەمی دادگاوە هەموو ئەم کێشە کۆمەڵایەتیانە ئەبێ قسەی لە لە فیلمەکەی ئەلپاچینۆ چێ بۆنی بۆنی عەتری ژنێک بۆنی عەتر ئەوە زۆر لەوە چێ زۆر کە دادگایەک لە ناوی وەکو وەکو بێرتراند ڕەسڵ ئەڵێت کە تۆ تەعامول لەگەڵ مناڵەکە تاکەی ئەبێ وەکو مرۆڤێکی مەزن تەعامولی طبعا لەگەڵ ئەی بکەی. دادگاکان هێناوەتەوە ناو مەکتەبەکە ناو بۆی بڵێن تا مەکتەبەکە. چەند ئەم ئاکت ئاک ئاکتی ئەم کچە کە کردوێتی ویستێتی couple ی ئەم کوڕە بەرێ تا چەند ئەخلاقیەوە ئەم ئەم هەڵسوکەوتەی کە بەڵێ. کوڕەکەش کردوێتی بەڵێ ڕیا ڕیاکشنەکە تا چەند بەڵێ بەڵێ ئەخلاقیەوە. ئەمە نموونەیەکی زیندووە لەبەردەممانە ئەمە کە توانین بڵێین پرۆڤەکردنێکە لەسەر تەحەمولکردنی بەرەنجامەکانی کردەوەکانت و چۆن ئەم کەسە ڕایەنی لەسەرەوەی کە قبوڵی یاسا بکا و قبوڵی سزا بکا و قبوڵی سەرزەنشت و ئەوە بکا. بەڵێ ئێستا لە هەموو ئەوروپا بەهۆی ئەو شەڕە گەورەی بەینی ڕووسیا و ئۆکرانیا گرانییەکی زۆر دروست بووە و شتەکان زۆر بەرز بووەتەوانێ. ئەم ئەم گرانیە و ئەم قسەکردنە لەسەر گرانی تەنها لە ناو خەڵکا نییە، ئەیبەنە ناو مەکتەبەکانیشەوە قسە لەگەڵ مناڵەکان ئەکەن لەسەری کە چۆن چارەسەری ئەمە بکەن و ئەمە ئایا کێشەیە یا کێشە نییە و ئەمە خەتای حکومەتە یا خەتای حکومەت نییە و ئەبێ چۆن قسە لەگەڵ دەسەڵاتا بکرێ و لەگەڵ حکومەتا بکرێ بۆ ئەوەی کە هەوڵی ئەوە با کە ئەمە نەهێڵێت. کاک خوانیش ئینسانن وەکو ئێمە یعنی ئەو کاتەی کە کۆرۆنا هاتە پێشەوانێ کاتێکمان زانی لە بازاڕە هیچ نەما بەڵام لە دوای ئەوەی چونکە ئەوان احتیاتیان خستبوو هەر بۆ شەو ئیعلانیان کرد کە بۆ بەیانی بازاڕ هەمووی پڕ بێتەوانێ لە هەموو خواردەمەنیەک وە بەشی شەش مانگ تا ساڵێکیشمان هەیە و هیچ کەسێک نەترسێ یعنی ئەم کێشانە هەمووی ئەچێتە ناو مەکتەبەکانەوە قسە لە یعنی مەک تەعلیم زۆر ئاسانە و فێربوونی فێربوون زۆر بە ئاسانی یەت و دەیان نمونەمان لە کوردستانی خۆمانە هەیە کە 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 شەهادەی سێی متەوەسەی هەیە محەمەی مامۆستا محەمەی مەلا کەریم یەکێک بۆ لەو لەو کەسە زۆر بە توانایی کە ڕەنگە شادی سی متەوسەی بوو گۆرانی مەزن یەکێک بۆ لەو کەسانە کە هەروا بووە بەڵام بوون بۆ کەسە عیملاقە بەڵام پەروەردە مهمە کە لە لای ئێمە گرنگی بە پەروەردە کۆمەڵایەتیەکە نادرێت لە ناو دێمەوە لای لای کێشەکانت من ویستم شتێک بڵێم لەسەرەوە کاک یاسین لە هەمووی عەجیبتر ئەوەیە ئەم پرۆسەی پەروەردەیە لە لای ئێمە لە چی ئەچێ لەوە ئەچێ کە دوو مناڵ کێشەیان هەیە دوو مناڵ لە قوتابخانەیەکە کێشەیان هەیە بەڵام مامۆستاکان و دایک و باوکەکان دێن لەسەر کێشەی مناڵەکان قسە ئەکەن خودی مناڵەکان هیچ بەشدارییەکیان نییە لەو کێشەی کە خۆیان ڕووبەڕووی بوونەتەوە ئەو لە کۆبوونەوەی دایکان و باوکانە. تێبینی کە لە پڕۆژە یاسایەکی وەکو یەکی پێشترە من ئەمەوێ قسەیەک لەسەر ئەوە بکەم ئەو پڕۆژە یاسایە بە دەرەجەی یەک ئەگەر کەسێک حەقی هەبێ لەسەر ئەو پڕۆژە یاسایە دایبڕێژێ یان قسەی تیا بکا قوتابی و مامۆستای هەبێ ئەو ئیشە بکات. هیچ پرسیان پێ نەکراوە. هەر نەک نەک پرسیان پێ نەکراوە بۆش هیچ مەجالی ڕەخنەگرتنیشی تیا نەبووە و نە مامۆستایەکیش نە هیچ قوتابیەکیش یاساکە بۆ ئەوانیش دانراوە. یاساکە بۆ ئەوان داندرێ بەسەر ئەوانە جێبەجێ کرێ و بێ بێ ئەوەی ئەوان هیچ دەستێکیان لەم یاسایە هەبێت و لەسەر ئەوان تەتبیق ئەکرێ و ئەمان مەحکومن بەم یاسایە بەبێ ئەوەی ئەم ئەم پڕۆژە یاسایە هیچی لەبارەوە بزانن و ڕێگەش بدەن باشە کە هیچی لەبارەوە بزانن. حەزەکەم بێینە سەر کێشەیەکی تر ژێرخانم بەلاوە زۆر زۆر گرنگە یانی جاران یەک نوع لە قوتابخانەمانە بوو کە قوتابخانە حکومی بوو ئەچوویتە ناوی خراپ وایە هەموو یەک و یەک خراپ بوو باش وایە هەموو یەک و یەک باش بوو بەس ئێستا لە پاڵ ئەم مەکتەبە حکومیە کە لێرەیە سێ دەوامی تیایە پۆلەکە 45 بۆ 50 تەلەبەی بەڵێ. تیایە لەو بەرەوە مەکتەبێکی پاک و پۆخت بۆیاخێکی جوان ڕێک و پێک هیچ کێشەیەکی نییە و بڵێین یاریگای هەیە شوێنی تەنسی هەیە سەوزاییەکی باشی هەیە یعنی ئەمە تا چەند تەحەداکە دروستەکە ینی ئەم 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 قوتکردنەوەی ئەم کەرتە حکومیە کەرتە ناحکومیە لە پاڵە و ئەم داڕمانەی هی کەرتە حکومیەکە بە شێوەیەک کە بە تایبەتی لە دوای 2013 و بڕینی بودجەی هەرێمی کوردستان و ئەو موچە پچڕ پچڕەی کە دێت یعنی ئەمە تا چەند بووە بە کێشەیەکی گەورە ینی چونکە ینی لە کوردستان هینەکەی ئەڵێ مامۆسای ترێ بێ لە هەموو دۆخێکە هەر بڕوا دەرسی خۆی بڵێتەوە هەر هەمان هین پێشمەرگاتێکی جاران هەر بکە لە کاتێکا هەمووی خەڵک هەمووی بوو بە مەڵتی ملیۆنێر و ئەوانە بەزەمبێ هەر بە فەقیرەکەی خۆی بڕوا. دروست لە ڕاستیا ئەمە یەکێکە لەو دۆخە ترسناکانەی کە چەندین ساڵە ینی ڕوبەڕووی هەرێمی کوردستان بووتەوە بە تایبەتی سیستمی خوێندنەکەی تەبعەن مەسەلەی private و کەرتی تایبەتوانە لە زۆر کەرتی ینی لە زۆر مەجای ترە لە زۆر بواری ترە هەیە لە مەجای بزنسە ئەم حاڵەتە هەیە لە مەجای کارەبایە هەر هەیە و لە مەجای تەندروستیە هەر هەیە لە زۆر مەجای ترە هەیە بەڵام کە یەتە ناو پەروەردەوە ئیشکالەتەکە لە لێ دروستە بێت تۆ تێبینی کە قوتابخانە حکومیەکانی ئێمە ئێستا ئێمە چەندین قوتابخانەمان هەیە سێ دەوامیە هێشتا لەو دۆخەین کە قوتابخانەی سێ دەوامیمان هەیە، دەیان و سەدان قوتابخانەی دوو دەوامیمان هەیە کە ئەم قوتابخانانە سەروو 800 تەلەبەیان هەیە بە هەر دەوامێک، قوتابخانە هەیە 1500 تەلەبەی هەیە. پۆلەکان قەرەباڵغن، مامۆستاکان وەکو پێویست نین. بۆ نمونە ئێستا ئێمە حالیەن لەم لەحزەیە کە ئێمە قسە ئەکەین 37460 ئەوەندە مامۆستای وانەبێژمان هەیە. خۆ گەر مامۆستای وانەبێژانە بەیانی بڕیار بەن نەیەنەوە بۆ قوتابخانە بایکۆت بکەن ینی پرۆسەی خوێندن لە هەرێمی کوردستان پەکی یەکەوێ بەڵام هیچ ئاسۆیەک لە بەردەمی مامۆستایانەیە ڕوون نییە کە سبەینێ تەعینە بن یاخود دامەزرێن بۆ ئەوەی لە بتوانن چاوگرتەوەی کە لە دوای بە دەروونێکی 2013ەوە هیچ مامۆستایەک دانەمەزراوە هیچ مامۆستایەک هەمووی بە دانەمەزراوە خۆبەخش و بە گرێبەست و ئەوانە بە حەق کراوە. گرێبەست و بە خۆبەخشن بەڵام ئەم مامۆستایانە هیچ ئاسۆیەک لە بەردەمیانە ڕوون نییە تا ئێمە وایان لێ بکەین کە داوای وانەوتنەوەیەکی باش لە داوای کاتێکا پەروەردەیەکی باشیان داواکاری لێ زۆر بکەین. گەورەشیان هەیە من لێم بیستوون کە ئەڵێن تەنانەت ڕازین بەو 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 مووچەی معاش بەو بەڵێ. مووچەی کە لە گرێبەستەکایە بۆیان کراوە ئەگەر تەعین بکرێن ئامادەن ئامادەن. ئامادەن و هیچ زیادەیەکیش مەخەرە سەر مووچەکانیان ئەوان ڕازین بەس بەس ئەوەندە وا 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 دڵنیا دەرەکەوێ ببنەوە. مامۆستا حکومەتی هەرێم لە بەرامبەر پەروەردەیا زۆر خراپ دەستی قوچانە زۆر ڕەزیلە بالضبط وایە. حکومەتێکی زۆر ڕەزیلمان هەیە لە زۆر بەرامبەر بەداخەوە پەروەردەیا. کە ئەبوایە کە ئەبوایە وا نەبوایە و ئەبوایە لە لە بودجەی پەروە دنیایا یعنی چۆنە لە دنیا پێم لە واز دەکرێ لە لە حکوومەت ئاوا گیرفانی کردووە بم بۆ بۆ پەروەردە ئەڵێ وەرە لە گیرفانم چی تیا بیبە نازانم ئەوە لە بالضبط دنیا ئەوە لە هەیە وانیە؟ دنیایا لە دنیایا مامۆستا بەرزترین مووچەی هەیە مامۆستا زۆر ڕێزی لێ گیراوە وەکو ئێرە بێ حورمەتی پێ ناکرێ لە هیچ سیستمیکی خوێندنی دنیایا بەو وڵاتانەشی کە لە دۆخی ئێمە خراپتریان هەیە مامۆستا ڕێز و حورمەتی زۆری هەیە مامۆستا باش. شەقی تێڵ نادرێ پەراوێز ناخرێ مامۆستا پێم وابێ لە نەرویج لە نەرویج دۆخی مامۆسا و مەکتەب و ئەو لە ڕۆمادیەکانە ئەو چۆنە؟ جارێ ناو فێرگەکان کە ئەچیتە ناوە مناڵ کە ئەچێتە ناوە هەست بە ئەمان ئەکات و هیچ یەکێک هەموو زۆربەی فەیلەسوفەکان باس لەوەکەن کە ناو ژوورەکان و ناو ساڵەکان ئەبێ ڕووت و قووت و چڵکن و پیس و پۆخڵ و شەق بردوو ئەوە نەبێ کە مناڵ لێی بتۆقێت و لێی بترسێ سەر ئاو کە مناڵ ئەچێت بۆ سەر ئاو ئەبێ شوێنێکی تاریک نەبێ شوێنێکی زۆر ڕووناک و بە بەرچاوە بێ کە مناڵەکان ئەچن بۆ سەر ئاو چونکە لێرە لە وڵاتی خۆمانا کێشە لەسەرەوە زۆر زۆر دروست بووە ئەوە لە لایەک لە لایەکی تر سیاجی نییە مەکتەبەکان وەکو سجن نییە کە بەداخەوە مەکتەبەکانی ئێرە وەکو سجن وایە ئەگەر سیاجیش هەبێ سیاجێکی کەمی هەیە و مەکتەبەکان زۆرجار حەتا ڕێڕەو بە ناوێ خەڵک ئیعتیادی بە ناوێ ئەڕوا و بەردەوام دوو مامۆستا لە دەرەوە لە ناو گۆڕەپانەکە چاودێری مۆنیتەری مناڵەکان ئەکا دەکەن. و یاریان لەگەڵا ئەکا لەبەروی نەکا مناڵێک بکەوێ نەکا مناڵێک ئەوە بێت و مناڵەکان نەهێن ئەگەر منا فێرگەکە لەسەر شەقام بێ وەکو ئەم شەقامە و ئەگەر ئێرە فێرگە بێت بەردەوام مامۆستا بەیانیان ئەچێ لەگەڵ مناڵەکانا فێریان ئەکا کە چۆن فێری ئەوەیان بکات کە هاوکاری سایەقەکان بکەن وەکو پۆلیسی هاتوچۆ چۆن ببن بە پۆلیسی هاتوچۆ ئەو هەموو فترەی پێشوو ئەمانە بە لە بەسڕە بوو پراکتیکی کارەساتەمان بینی بەڵێ وابزانم بارهەڵگرێک بوو بەناو مەجموعەی تەلەبە ڕۆی یەک دنیا تەلەبەی شێلا و بەڵێ بەڵێ ژمارێکی زۆری بەڵێ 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 و جگە لە هەموو ئەمانە مامۆستا مووچەی ئەوەندە بەرزە لە نەرویج ئەگەر دوو هاوسەر بەیەکەوە مامۆستا بن ئەونە مووچەکەیان بەرزەبێتەوە ناچارن دایبەزێنن. موچەکانەوە نەبەرزە حکوومەتینێکە ستانداردێکی داناوە بەڵێ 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 لەوانە بەقەدەر وەزیرێکتان دەزەکەوێت بەقەدەر وەزیرێک معاشیان هەیە زۆر لە وەزیرێک زیاتر کە بوون بە دوو کەس لە وەزیر زیاتر معاشێ بێ وە لەوێ موچەی مامۆستا دیارە موچەی وەزیر دیارە موچەی سەرۆکی وەزیران دیارە هەموو موچەکان دیارە کە چەند وەرەگرن چەند وەرناگرن ئەی لە ڕووی ستانداردی مامۆسا بۆ تەلەبە چەند مامۆساک بۆ تەلە شتێ ئەو ستانداردە هەیە؟ ئەو ستانداردە مامۆستا بە خۆڕایی نابێت بە مامۆستا، مامۆستا کە دەرچووی کۆلێژی پەروەردەیە یان ماستەرە یان ئەوەیە نابێت، ئێستا مامۆستا میقداد یەکێکە لەو مامۆستا کوردانەی کە زۆر زۆریان خۆشەوێت لە لە نەرویج و مامۆستایەکی زۆر زۆر بەتوانایە و ئەندامی تیمەکەی ئێمەیە، مامۆستا کە ماستەری هەیە و ئەچێتە ناو بازنەی یەکەمەوە وانە ئەڵێتەوانی کە ماستەری هەیە بازنەی یەکەم یانی یەک و دوو سێ ئیبتیدایی بەڵێ سەرەتا بۆ ستانداردەکە مەبەستم ژمارەی مامۆستا بوو بۆ تەلەبە بەڵێ یانی هەر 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 سا بۆ لە دنیایە سیستمی یەکێک لە پێوەرەکان criteria کان بۆ هەڵسەنگاندنی سیستمی تەندروستی بۆ نمونە ژمارەی نەخۆش بۆ یانی چەند دکتۆر بەر چەند نەخۆشێک چەند دکتۆریان بەرەکەوێ و چەند قەرەوێڵەمان هەیە ئا ئەوانانی ئەو ستاندارە لە نەرویج چۆنە یانی؟ ئەوسا ئەوسا ئەمەی ئێرە من داتام لەلایە هەموو داتاکانم هێناوە بۆ ئێرە لەبەرئەوەی بە هەوایی قسە نەکەین بەڵێ. زۆر زۆر خراپە کە خەڵک بە هەوایی ڕاستە. قسە کا بەڵام کاتێک کە تۆ لەسەر داتا قسەت کرد ئەو کاتە دەسەڵاتیش ناچارە گوێت لێ بگرێت بەڵێ. ئەوانە ئێستا لێرە ئەوەی کە هەیە ملیۆنێک و پێنج سەد و ئەوەندە هەزار فێرخوازمان هەیە بەڵێ. بەڵام مامۆستاکان چەند نزیکەی مامۆستامان؟ 120 هەزار مامۆستامان هەیە کە زۆر کەمە. بە نیسبەت ئەو ئەو ئەگەر دابەشی کەین ئەگەر دابەشی کەی ژمارەیەکی زۆر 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 کەمە زۆر زۆر بەریکەیە بەڵێ بەڵێ جا لەگەڵ ئەوەی کە لە 2013ەوە مامۆستا هیچ مامۆستایەک دانەمەزێنراوە جگە لەو گرێبەستانە یەک نییە مامۆستا بۆ نمونە وەفاتیان کردووە مامۆستا تەعیین بوون تەقاعد بووە. خانەنشین بوون خانەنشین ئەمانە بووە. یعنی ئەمانە بەردەوام وای کردووە کە ژمارەی تەلەبە لە بەرامبەر مامۆستای زۆر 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 زیاتر بکات چونکە خۆش تەلەبە هەر وەرەگیرێ هیچ تەئین هەم زیاکە هەم ژمارەکە کەم ناکاتەوە بەڵام لە بەرامبەرا بەردەوام ژمارەی مامۆستا دابەزی. ئێمە پێم داوا وابێ لەم ستانداردەشا زۆر زۆر کەممان ئەم ئەم هێناوە. تیمەی ئێمە سوپاس بۆ وەزیری پەروەردە کە لەگەڵمانا دانی چوار سەعات کۆبوونەوەی لەگەڵا کردین. یەکێک لە داواکانمان ئەوە بوو کە کۆلێژی پەروەردە با بێتە ناو وەزارەتی پەروەردە و لەسەر وەزارەتی پەروەردە بێت لەبەرئەوەی بەردەوام بەیەکەوە یعنی لینکیان هەبێ بەیەکەوانی و ئاگایان لێکتری بێ. وتی تەنها وەزیری خوێندنی باڵا مەگەر لەگەڵما بێ هیچ کەسێکی تر لەگەڵمان نییە بۆ ئەوە. و کەس هەرچ مامۆستایە کە لە دەرچووی کۆلێژی پەروەردەیە بێ نابێ بە مامۆستا لە دنیا یەکسەر خول خول چەند خولێک ئەبینێ و جگە لەوە دوای خولەکانیش دکتۆری خولاومان هەیە بۆ نمونە دکتۆرەکانینن ینی کۆمەڵێک فلتەریان هەیە ئینجا ئەتوانێت بێت ببێ بە دکتۆر و نەخۆش بە تەواتی ببینێەوە بەڵێ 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 مامۆستا ژوایە مامۆستا یەکسەر ڕاستەخۆ کە ئەگەر تەعین کرا یەکسەر ئەبێ بە مامۆستا ئەبێ بە ئەبێ بە مامۆستا ئەوەش کێشەیە بە تایبەتیش نێرێ بۆ چۆ وەک ئەوەی تەعزیبێ بن، وەک ئەوەی سزای بن، ئەینێرن بۆ لادێکان. کە ئەمجارە خۆشبەختانە لەم کۆڕبەندە وەزیری پەروەردە خۆی ڕەخنەی لەسەر ئەوە هەیە، ئەڵێ بۆچی ئەمە خۆ لادێ تاقیگە نییە ئەم مامۆستایە بنێررێ بۆ ئەوێ. با لە ناو شارا بێ بەڵام ببێ بە بریکاری مامۆستا، یەکسەر نەبێ بە مامۆستا. یەعنی دوو مامۆستا ئەچێتە پۆلەوانێ. باش ئەو باسی ئەو کێشەیەشمان کرد، بەس حەز دەکەم بۆ لای مامۆستا دکتۆر شەماڵ بچم لەسەر مەسەلەی ئەوە کێشەکانمان تقریبا دانە دانە باسە کە ئێستا دێنە سەر پرۆگرام لە ڕووی پرۆگرامەوە طبعا پێش پرۆگرام حەزەکەم باز لە ئامراز بکەیت ینی تا ئێستا لە هەندێک مەکتەبە تەختە ڕەش هەیە ینی تا ئێستا لە من بە حوکمی ئەوەی کە حەزەکەم باز لە ئامراز بکەیت چونکە ئێستا ئامراز نمونەت بۆ باس لە ئامراز ئێستا لە دنیای بۆ نمونە تام و تەلەبە تابلێتی تایبەتیان لە بەردەستایە لەسەر ڕەحلەی دیزاینکراوی زۆر باش دانیشن کە لە ڕووی تەندروستیەوە بۆ تەلەبەکە هینە بە تایبەتی ڕەحلە کورسی دانیشتنی تەلەبەی پۆلی یەک جیاوازە لە هی چوار و پێنج و شەش smart board هەیە لە ژوورەکە data show هەیە ئەنوا ئەشکاڵ شتێک لە ڕووی ئامرازەکانەوە وەزعیان لە ڕووی چۆنە مەکتەبەکان؟ ئامرازەکانەوە جیاوازیکی زۆر زۆر هەیە لە طبعا طبعا لە بەینی مەکتەبە ناحکومیەکان وەزعیان باشە لە لەو ڕووەوە. بەینی ئەو ناحکومیەکان وەزعیان زۆر باشە کێشەی نییە بەڵام حکومیەکان بەشێک لە قوتابخانەکان بە هەوڵی جوهدی بەڕێوەبەرەکان خۆیان هەندێک شتیان بەدەست هێناوە بەڵام زۆرینەی قوتابخانەکان کە من بەڕاستی بەشێکی زۆری سەردانی مەدانیم کردوون بەشێکی زۆریانم بینیوە قوتابخانە هەبووە لە تانجەرۆ من چوم سەردانیم کردووە سێتی تەوالێتەکەیان کردو بە ژوور لەبەرەوەی ژوور نەبوو مناڵەکان دەرسی تیا بخوێنن سێتی تەوالێتەکە لایان بردووە سیفۆنەکانیان داپۆشیوە و ژوورەکەیان پاکردوێتەوە شتووە کردویانە بە بە پۆل چوومە چوومە ئەو پۆل تەوالێتەکە ئەی لە کوێ تەوالێتیان بۆ دروست کردووە؟ دوو یەک تەوالێتیان لە دەرەوە دروست کردووە بۆ هەموو مناڵەکان ئەو سێتی تەوالێتە کردبوویان بە پۆل تەبعەن ڕەحلەشی تیا نەبوو یەک دوو ڕەحلەی تیا بوو زۆر شکاو و خراپ بوون. وتم ئەی مامۆسا کوا whiteboard ەکەتان لەسەر چی شتە نووسن وتی مامۆسا لەسەر ئەو کاشیانەی کە ئەینووسین و ئەیسڕینەوە بەڕاستی ئێمە ئەو کات لە من لە ڕێکخراوێک ئیشمە کرد لەو ڕێکخراوە ڕۆشتین هەندێک whiteboard شتمان بۆ بردن بەڕاستی مامۆسا یعنی بەڕێوەرەکە دەستی کرد بە گریان وتی مامۆسا یعنی هەتا ئێسا ئێمەوە دۆخی ئێمەیە یەک بەرپرس ئاوڕمان لێ نایەتەوە. ئەمە دۆخی بەشێکی زۆری قوتابخانەکانە، بە تایبەتی قوتابخانە دوورە دەستەکان کە هیچ پێداویستییەکی خوێندن لەو قوتابخانانەیە نییە یان زۆر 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 کەمە بەڕاستی. تۆ وەختێک ئەمە دۆخی قوتابخانەکانت بێ داوای چی لە مامۆستاکە یەکەی وەختێک مامۆستاکەت بەنەما توانین بڵێین توندوتیژییەکی زۆر زۆر خراپە بەرامبەر بە توندوتیژی هەم ڕەمزییە و هەم کردەییە فیزیکیشە فیزیکییە چۆن تەلەبەکە بەر بەر ئەو هەموو بەر ئەو هەموو ناشرینیە ئەکەوێ ئەم ئەم قوتابیە پێی وە تەبعەن من لە ساڵی 1991 من لە بازیان بووم وەختێک هاتمەوە بۆ بۆ سلێمانی من لە پۆلی دوو بووم لە پۆلی دوو وەختێک ڕۆشتم بۆ قوتابخانە تەبعەن هەموو ڕەحلە و هەموو شتە پێداویستیەکانی ناو قوتابخانە تاڵان کرابوو لەسەر دۆشەکەڵە دانیشتین تەسەور کە ئەو وەزعی دۆشەکەڵەیە ساڵی 91 زۆر زۆر باشتر بوو لەو دۆخی کە من لەو قوتابخانەیە بینیم و لە چەندی قوتابخانەی تر کە بینیومە کە بەڕاستی دوایی تووشی ینی هەتا ینی زۆر زۆر تووشی ئازارە بووم بەڕاستی کە ئەو ئەو دۆخەمە بینی ئێ ئەم مامۆسایە یعنی داوای چی لەکەیت داوای لەکەی کە دەرسێکی نمونەیت بۆ بڵێتەوە بۆ قوتابیەکان بێگومان ناتوانانی ئەم داوای لێ بکەیت لەبەرەوە ئەگەر بشی لە تەلەبەکە خوێندکارەکە قوتابەکە تۆ باسی ئەو ئەوە بکە کە ئەم مامۆسایە ئەم هەموو ئەم هەموو زەختەی لەسەر ئەم هەموو لەژێر ئەم هەموو هینە پەستانەیە چۆن ئەتوانێ ڕووی خۆش بێ لەگەڵ تەلەبەکان چۆن ئەگەر بچینە سەر مەنهەج بچینە سەر طبعا مەنهەج لەو نقطانی سالی سالبێرگ کە یەکێکە لە پەروەردەکارە مەزنەکانی فینلند و بە باوکی ڕۆحی پەروەردی فینلندیە ناسرێ طبعا ئەو شەش دانە میکرۆب لە میکرۆبەکانی پەروەردە لە هەر پەروەردەیەکە لە دنیا دیاریەکە ئەڵێ وەختێکم شەش میکرۆبە دەرهێنا ئەیتر سیستمی پەروەردە بۆ خۆی چێتە سەرسکا یەکێک لەوانە زۆری پڕۆگرامە، مەنهەجە کاک یاسین، مەنهەج گرفتێکی زۆر زۆر گەورەیە، مەنهەجێک کە تەنها لە پێناو لەبەرکردنا بێ، لە پێناو ئەوەیا بێ کە خەریکی ئەوە بین لەبەری بکەین بەبێ ئەوەی مەعریفەیەک بەرهەم بێنێ ئەم ئەم مەنهەجە. خاڵی یەکەم باشترین شت بۆی مامەڵەکردن لەگەڵ تەلەبەیا وەکو گەڵابەکە بێ بەردەوام لیمی بەردەوام تێکەیت و بەتاڵی وەکو کەیتەوە. بانک وەکو وەکو بانک ئەوەی فرێدی باسێکە مێتۆدی وەکو بانک بانکی بەڵێ. بەڵێ یانی بەردەوام تێی فڕێدەی و دواییش دەری بێنیتەوە لەو کاتەی کە پێویستە. تەسەورەکەی تەلەبە هاتووە ئەڵێ مامۆستا من لەسەرەوە دەرەجەم لێشکێ کە مامۆستاکە ئەڵێ ئەو وشەیەت نەنووسیوە کە من ئەمەوێ ئەو وشەیەت نەنووسیوە ئێ بۆ ئەو وشەیە بنووسێ کە تۆ ئەتەوێ کاکە یعنی ئەو وشەیە چییە کە تۆ ئەتەوێ ئەم بینووسێ و ئەبێ دەرەجەی بیتێ منهەج ئەبێ فریای خۆمان بکەوین منهەج کەم بکەینەوە و ئەو منهەجە زۆرەی کە کە تەبعەن ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ دەیان ساڵە مەنهەج بۆ خۆی گرفتێکی گەورەیە، لەبەرئەوەی عەقڵێکی بیرکەرەوە لەناو موەسەسەی پەروەردەی تۆیا وجودی نییە هەتاکو بیر لەوە بکاتەوە کە ئەم مەنهەجە هیچ بۆ بۆ تۆ ئیزافە ناکا و جا ناتوانێ کێشەی مرۆڤێکی مەنهەجەکەش باش لەوەیە کە هەمووی تیۆرییە بەشی یانی هەمووی هیچ تیۆریە یانی هەمووی هیچ هیچ ڕەبتی پراکتیکێکی کاک تیا نییە. یاسین یەعنی ئەمە قەتعییە نەیڵێم هیچ ڕەبتی بە واقیعەوە نییە لە کاتێکا مەنهەج ئەبێ لەناو واقیعا بێ چۆن ئەی تۆ چۆن بیر لەوە ئەکەیتەوە قوتابخانە بکەی بە کۆمەڵگەیەکی بچووک یەعنی چی ئەمە؟ ئەم مانای چییە؟ مانای ئەوەیە تۆ ئەبێت بەڕاستی مەنهەجەکەت ببەستیتەوە بە واقیعەوە. درەختێک کە لە ڕەگ و لە قەد و لە گەڵا و لە تۆوەکەی و لە بەرهەمەکەی پێکهاتووە، ئەمە مناڵێک کە تۆ ئەمەی بە تیۆری پێڵێی مانای چییە؟ ئەگەر نەچێ خۆی سێوەکە لێ بکاتەوە، خۆی دارەکە هەڵکەنێ بزانێ ڕەگی هەیە. ئەسڵەن ئەبێ بیبەیتە حەقلەوە بۆی تێبگا ئەمەی کە ڕوویداوە ئەوەیە. ئەوەی کە من بۆم باس کردووە ئەوەیە کە ڕوو ئەدا لە ژیانی واقیعیا. گواستنەوەی ئەمەی ئەم زانیاریە بۆ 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 ئەو مناڵە هیچ هیچ بۆ ئەو مناڵە دروست ناکا تەنها ئەوەی کە خۆی بێ لەمسی کا و بە چاوەکانی خۆی ببینێ و پراکتیکی بکا خاڵێکی تر کە زۆر زۆر گرنگە ئەم هەموو تاقیکردنەوەیە چییە؟ ئەم هەموو تاقیکردنەوەی چیە لە ناو سیستمی پەروەردەی ئێمەیە ئێمە مناڵمان بۆ بامباران کردو بە تاقیکردنەوە ئەسڵەن لە لە ئیمتیحانە ترسێ ئیمتیحان ناخۆشترین لەحزاتی ژیانی ئەوە هەر بۆیە پۆلی دوانزەمان پۆلی دوانزەمان ئەو گرفتە گەورەی تیایە کە من دوایی چەند نموزەجێک باسەکەم ئەگەر مەجال هەبێ ئەنجا خاڵێکی من تر لە لە سەر ئاستی ژیانی خۆم بەڵێ. یانی ئەزموونێکی شەخسیم هەیە لەگەڵ تاقیکردنەوەیە سەرەڕای ئەوەی کە بەسەر ینی ساڵ 20 ساڵێک بەسەر پۆلی شەشی ئەوەی دوانزە شەشی ئامادەیی ئامادە بەڵێ. تێپەڕیوە تا ئێستا زۆر شەو بە دەگمەن شەو هەیە خەو بە ئیمتیحانی دوانزەی ئامادە یا شەشی ئامادەیەوە نەبینم من. پۆلی دوانزەی ئامادەیی گرفتە گەورەکەیە. ئیمتیحانە و من ئاگام لە ئیمتیحان نەبووە، ڕۆشتوم ئیمتیحانی بیرکاری سەیرەکەم خەوتووی بەجێ ماوی عەرەبیم کردووە، یانی باوەڕکە لەو شوانە ئەون هەر خەوتم و خەوم بینی و خەبەرم بۆ ڕێک یعنی لە ئینجا لە تراوما خەوکەش ئەچێ. وازانم کاکە من تەواوم کردووە ئەرێسا من مامۆستای زانکۆم تەواوم کردووە شەشم بڕیوە یعنی کەچی لێت نابێت لێت من نابێتەوە. هەرچەند یعنی هین نییە فۆبیا نییە بەڵام بەڕاستی ئیزعاج یعنی ئەو کاک خەوانە زۆر یاسین زۆر ڕێک لە دۆخی تراوما ئەچێ ئەزانی ڕاستە یعنی پۆلی دوانزەی ئێمە ڕێک لە دۆخی تراوما ئەچێ وەختێک مرۆڤێک بەر زەبرێکی دەروونی ئەکەوێ ئەو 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 ئاڕازانەی لە دوای زەبری دەروونی بەر ئەم ئینسانە ئەکەوێ کە بۆ ماوەیەکی دوور و درێژ ئەمێنێتەوە و هێواش هێواش تووشی نەخۆشی دیکە یەکا. پۆلی دوانزە لای ئێمە کارەساتە هەرە گەورەکەیە و ئەگەر ئێمە بیر نەکەینەوە لەوەی لەم شێوازەی وەرگرتنی خوێندکار لەسەر بنەمای تاکە پێوەر کە دەرەجەیە بیوەستێنین کۆمەڵگەی ئێمە تووش ڕووبەڕووی کارەساتی زۆر زۆر گەورە ئەبێتەوە. بەڵێ بێگومان بەتایبەتی ئێمە ئێستا ئێمە ئێستا ساڵانە ساڵانە بووە بە پێشبڕکێیەکی بەڵێ عەرزکردنی یەکەم و ئەوە دیمەن دووەمەکان ئەوە دیمەنە ئەو هەرە ناشرینەکەیە بەڵێ. ئەوە دیمەنە هەرە ناشرینەکەیە کە لە کۆتایی ئێمە وەکو ئەنجام بەدەستیەنین یعنی یعنی چی تۆ ئەو خوێنکارە ئەو خوێنکارەی کۆششی زۆر کردو عەلاساس سەد لە سەدی هێناوە تۆ ستایشیەکەی ئەو ئەو خوێنکارەی کە کۆششی زۆرتر لەوە کردو بەڵام هەشتای هێناوە پەراوێزی یەخەیت و ئەیشکێنیتەوە بەڵێ و کەواتە تۆ جیاکارییەک ئەکەی لەم بەینەیا. ئەم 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 عەرزکردەی هی یەکەم و دووەم و سێمەکانی کوردستان بەو هالە میدیایی کە ئەکرێ سەرلەبەری و هەڵەیەکی لە هینەکان گەورەیە. هەڵەیەکی ناپەروەردەییە گەورەیە ئەوە. ئەوە بێگومان ئەوە ئەوە سیستمی پاداشت و سزایە کە بەڵێ ئەبێ باشە. ئێمە لەناو پەروەردەی خۆمانا ڕیشەکێشی بەڵێ کەین دەست بەڕاستی. خۆش دکتۆر گیان. لە لە نەرویجا لە وڵاتانێکی ئەسکەندناڤیا و باکووری هی ئەوروپا و ئەوانە ئەم کەرنەڤاڵە هەیە کە تەلەبە دەرەچێ لە دوانزای تر ئیعلان ئەکرێ و ئەبێ بە پیرۆزبایی و تەڵقە تەنورە تەقاندن و ئەوانە. جارێ پێش ئەوە ئەمەوێ ئاماژە بەوە بەم سەیری کەن سێتی ئاودەست کە کرا بە پۆلی خوێندن ئەزانی مامۆستا یاسین ئەمە توندوتیژییەکی زۆر بە قوت لە داخی ئینسانە دروست دەکات یعنی ئینسانەکە کە گەورە ئەبێ ئەڵێ یعنی ئینسانی بەلاوە مهم نییە ئەڵێ چییە ئیتر ژیان وایە بێ بێ ئەبێ لە هەموو شوێنێکا بژیت و گوێنەیتە ژیان و گوێنەیتە ئەو هەموو توندوتیژیەکانی ئەم وڵاتەی ئێمە لە پەروەردەیەکی خراپەوە دروست بووە. ئێمە ناتوانین بڵێین پەروەردەمان نییە. ئەوە قسەیەکەیە کە یەکێک بە یەکێک ئەڵێ بێ پەروەردە. خۆی ئەوە ڕاست نییە. پەروەردە هەیە، بەڵام پەروەردەیەکی زۆر زۆر سەقەت هەیە لە ڕاستییا. پرسیارەکەت ئەوە بوو کە لە وتم ئەم کەرنەڤاڵی ڕاگەیاندنی یەکەم و دووەمە هەیە یان نا؟ جارێ هەموو ئەوانەی لە پۆلی شەش. پێش ئەوە با پرسیار دەکەم ئەوەی ئێمە هەیە تەندروستە؟ ئەوەی کە ئەوەی دەرەجەی هێنا ئیتر دەرەجەی زۆری هێنا تەواو کوڕێک کوڕ و کچێکی سەرکەوتۆ ئۆشی کە نەی هێنا ئەوەی سەی هێنا سەرکەوتۆی هەشتای هێنا وانە کەمتر سەرکەوتەوەی خواتر فاشی لە ئەو. کەرتی تەندروستیمان وەڵامی ئەو پرسیارایەتەوە. هەموو پۆلی شەشەکان لە نەرویج لە هەموو پۆلی شەشەکان چ پیشەسازی بێ چ کشتوکاڵی بێ و چ ئامادەیی بێت ئەدەبی بێت یان عیلمی بێ مانگێک پێش ئەوە ئەبێ بە حەفلە بۆیان ئاهەنگ ئەگێڕن و جلی تایبەتی ئەکەنە بەریان، بەدلەی تایبەتی لە هەر ڕەنگەکانیان بۆ دانراوە، بۆ نموونە با بڵێین هینی کشتوکاڵی بەدلەیەکی سەوز ئەکەنە بەریان و سواری ئۆتۆمبیلی گەورە ئەبن و ئەگەڕێن بە شەقامەکانا و سروود ئەڵێن، سروودی نەتەوەیی ئەڵێن، ئێمە ئاخر ساڵمانە و خوێندن تەواو ئەکەین، بەڵام لێرە لە جەنگایە، نەک هەر خۆی لە جەنگایە بەڵکوو هەموو عایلەکە و هەموو خێزانەکە کەوتۆتە جەنگەوانی. واتە هەموو مەسیری لەسەر مانگێک نەوەستاوە، لەسەر پێشتر نا چەند. پێشتر هەموو شتێک تەواو بووە و خوێندنی خۆی تەواو کردووە و زۆر بە ئاسانی ئەزانێ کە لە شەش دەرئەچێ و زۆر بە ئاسانیش ئەگەر دەرەجەی زۆر باشیش بێنێ با بڵێین لە کۆلێژی هەندەسە وەربگیرێ کۆلێژی هەندەسە لە نەرویج یەکێکە لە کۆلێژە زۆر قورسەکان لە سا پەنجایان ئەگەڕێنەوانێ دوای ئەوەی کە گەڕایەوە ئەڵێ بۆم تەواو ناکرێ زۆر بەلایەوە ئاساییە بچێتە پەیمانگایەک بچێتە کۆلێژێک یا پەیمانگایەکی ڕێستۆرانت و خواردن دروستکردن و ئەمانە لە لە لەو وڵاتە لە وڵاتی دیموکراتی لە وڵاتێک کە گرنگی بە ئیش ئێن ئەگەر تەلەفۆن کەی بۆ ڕئیسی وزەرا ئەڵێ کاکە گیان من لەسەر لە ئیشی فەرمیە من ناتوانم جوابی تۆ بەمەوانێ و ئەگەر تەلەفۆن بکەی بۆ کرێکارێکیش کرێکارەکەش بە هەمان شێوە واڵێ یعنی ئیش لەوێ وەکو یەک وایە ئەو تەلەبەیەی ئەو فێرخوازەی جا تەبعەن ئەوەنە مستەڵەحیشمان هەیە قوتابی و خوێندکار و فێرخواز و تەلەبە و زیاتر نازانم فێرخواز بە- بەکارێنین. فێرخواز بەکارێنین بەڵێ. ڕاست دەکەی تەبعەن ئەوشیان دابەش کردووە بەڵێ. چۆن زۆنی بە- خوێندنی بەردەوام و بەڵێ. زۆنی بایکۆت و ئەوە ئە، ئەوشان یعنی فێرخواز پێش ئەوەی بچێتە ئەو بەشەی کە لە زانکۆ ئەیخوێنێ بە پرۆسێسێکی هەڵسەنگاندنی وردا تێپەڕیوە و کاتێک کە ئەگاتە کۆتایی یا پێ- مە- کۆتایی مەرحەلەی پێش زانکۆ یەکسەر تاو ئەزانێ ئەبێ بچێ بۆ کوێ لە بنەڕەتیەوە. دەرەجەش بڕیاتی دەرەجە بڕیاری لێ نایە. لێ نا لە بنەڕەتیەوە. حاڵەتی وامان هەیە بۆ نمونە تەلەبەیەک حەزی لە کۆلێژی ئەندازیاری بێ بەڵام بە هەر هۆکارێک لە هۆکارەکان دەرەجەی ڕەنگە کەم هێنابێ بەڵام. لە ڕووی ئەندازارەوە هەست دەکرێت کە ئەمە بەهرەیەکی گەورە بلیمەتیەکی تایبەتی هەیە و دوایی بتوانێت بچێتە هەندەسە شتی وامان هەیە؟ نا لە جارێ لە پۆلی حەوت و هەشتەوە هەڵسەنگاندن دەست پێکا یەکێک لە ئیشی مامۆستا دۆزینەوەی توانا شاراوەکانە لەم فێرخوازە باش. چ توانایەکی هەیە مەسەن زۆر جار مناڵەکە کە لە پۆلی حەوتیشە لە پۆلی هەشتیشە چاو لە پورزاکەی یا لە خاڵۆزاکەی ئەکات کە ئەو بۆ چۆ ئەڕوا ئەمیش ئەیەوێ لاسایی ئەو بکاتەوە بەڵام مامۆستاکە یەت ئەم ڕاهێنێت لەسەر ئەوەی نا تۆ لەمانە بە قوتی و ڕاهێنێت لەسەر ئەوە ئەمە تا پۆلی دە و دوانزە ئەم ئاراستەکردنە هەیە ئاراستەکردن لە ڕاستیا هەڵسەنگاندن موهیمە نەک ئەوەی دەرەجە هێنان و نمرە هێنان و بۆیە تاقیکردنەوەکانی کە مامۆستا شەماڵ ئاماژەی پێ ئەوەی پاسی ساڵبێرگ یەکێک ئێستا تاقیکردنەوە نەماوە تاقیکردنەوە زۆر زۆر من چەنەها تەلەبەم بینیوەڵێ لێرەم لە کۆلێژی پزیشکیم بەس دڵخۆش نیم لەبەرەوەی لەبەر دایک و باوکم هاتووم لەبەر عایلەکەمە لەبەرەوەی ڕێک سەم وایە. هێناوە هەستەکەم دەرە نەوە حەوتم هێناوە زانم دەرەجەکەم خەسارە بێ گینا من حەزم لە هونەرە من حەزم ئەمەوێ کرد بچم بۆ زمانی کوردی حەزم ڕێک کرد بچم بۆ وەرگێڕان لە بەشی ئینگلیزی بەس ڕێک وایە. دوایی تەلەبێکمان هەبوو بە دەرەجەیەکی زۆرەوە ڕۆشتبوو وابزانم لە زانکۆی سلێمانی بوو من خۆم ڕاستەخۆ نەمبین بەس باسیان کرد وتیان وابزانم بە 95 و 96 و ئەوانە ڕۆشتبوو لە یەکێک لەو کۆلێجانێک ئەیخوێند کە دەرەجەی نزم بوو ئەی تەلەبەکان گاڵتەیان پێکرد تۆ چ پێویستەکت بەمە چین ینی پێم وابێ هەر خۆی سیستمەکە وایە ینی نیە لە کاتێکا لە وڵاتی کوردە دویجا بۆیە ئەمانە کاتێکا بن بە ئەندازیار ئەندازیاری فعلین ئیبداعەکەن کا بن بە پزیشک پزیشکی زۆر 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 ئارەزوی خۆی و بەخۆشی خۆی و ئەوانەی لای ئێمەش کە بە ئارەزوی خۆیان ئەچنە بەشەکان خوان عادەتی سەرکەوتووە بن من زۆر وەکو ئەوەی کە ئەزمونم هەیە لە زانکۆیە ینی تەلەبێ کاتۆ بۆ هونەر کە خۆی حەزی لە هونەر بووە زۆر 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 سەرکەوتوو بێت کەچێ بۆ پزیشکی و حەزی لە پزیشکی بووە پزیشکی زۆر سەرکەوتووە بێت سەرکەوتوو چۆن دەرباز بین لەم لەم دۆخە بەڵێ ئەوە زۆر گرنگە من ئەمەوێت هەر لەو ئەیانە بێ ئێمە ڕەخنەکانمان گەر ئەزانین بەڵێ کە زۆر بە خێرایی چونکە لە کۆتایی بەرنامەکە زۆر بە خێرایی من کۆمەڵێک مۆدێل باسەکەم ئەم مۆدێلانە ئەشێ ئێمە بەڵێ هەڵەنجانی مەبەست لێ لەوەی لە بکەین دوانزەی لە پۆلی بۆی ئەو ئەم دوانزە بەزمەی دوانزەی پۆلی دوانزە کە ئامادەیی یەکێکە لە کارەساتە بەڵێ گەورەکان کە من بەڕاستی بە بەربەستێکی گەورەیە بینم لە بەردەمی پێشکەوتنی پەروەردەی ئێمەیە بەڵێ و ئەو دۆخەی دروست کردووە کە ئێمە لە دۆخێکی زۆر زۆر ئاڵۆزین کە ئەبێت چۆن لی دەرباز بین طبعا طبعا ئەوە دوسێ ساڵی تر خۆی ئۆتۆماتیکی کە ئەو هەموو سەرکەوتووە تەراکومەکە ئیتر کۆلێژ کۆلێژی پزیشکیش ژمارێکی زۆر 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 لە پزیشک ئەو هەموو سەرکەوتووەمانێ و ژێرکەوتەکانیش بڕۆنەوە بۆ ماڵ ئەوە زۆر ئەهمیەتی نامێنێت ئەبێ بە دوای چارەسەرا بگەڕین لە ئێستاوە بەڵێ چارەسەرەکان چین بێ قوتابی زیرەک و تەمەڵ کە جاران باسیانە کرد قوتابی هەوڵدەر و هەوڵنەدەرمان هەیە، ئەمە هەوڵی داوە، ئەمە هەوڵی نەداوە. ئەگینا لە پەیوەندییان نییە بە توانای عەقڵی ئەم ئینسانەوە بەڕاستی. تەبعەن نموونەکان من لە وڵاتانی ئەوروپی دوو نموونە باسەکەم، لە وڵاتی ئاسیا نزیکی خۆمان دوو نموونە باسەکەم، یەک نموونەش لە ئەمریکا باسەکەم. تەبعەن لە فینلەندا ئەم ئەم چۆن پۆلی دوانزە ئیمتیحانەکەن تاقیکردنەوەی نیشتیمانیەکەن تەبعەن وەکو ئێمە وەکو ئێرە بەس هەموو نمرەی تەلەبەکان بەشدارن. نمرەی لە سایە چل و ئانەی لەسەرە زیاتری لەسەر نییە هەڵسەنگاندنی بەردەوام لە ماوەی دوو ساڵی خوێندنا بەردەوام هەڵسەنگاندن ئەکرێ ئەم هەڵسەنگاندنە ئەکرێ بە بە credit و و دوایی ئەیدرێتەوە لەگەڵ ئەو لە سایە چلەی کە هەیەتی و گرنگیدان بە پڕۆژە و کاری پراکتیکی ئەیخەنە ناو تاقیگەوە ئەیخەنە ناو شێڵگەکانەوە بەڕاستی و لەوێ کاری پراکتیکی پێ ئەکەن و ئەمەش بڕیارەدا لەسەر ئەوەی کە نەتیجەکەی چۆنە بێ. لە ئەڵمانیا بە هەمان شێوەیە لەوێش تاقیکردنەوەی نیشتیمانی هەیە، هەڵسەنگاندنی بەردەوام هەیە لە ماوەی دوو ساڵا و کاری پراکتیکی و مەشروعی. پێوەر تاکە پێوەر دەرەجە نییە. تاکە پێوەر دەرەجە نییە، دەرەجە ئەسڵەن ئەسڵەن ئیمتیحانە نیشتیمانیەکە دەرجەیەکی زۆر زۆر کەمی لەسەرە. سەنگافور سەنگافور کە ئێستا یەکێکە لە لەو لەو وڵاتانەی کە دنیا چاوی لێ بڕێ لە مەجالی پەروەردەیە لە تۆپی پەروەردەکانی جیهانەیە بە تایبەتی بۆ خوێندنی بنەڕەتی تێبینی کە ئەوان تاقیکردنەوەی نیشتیمانیان هەیە کە پێی وترێت GCE کە بۆ level ی یەک ئەیکەن وانە هەڵسەنگاندی ناوخۆییان هەیە هەڵسەنگاندی ناوخۆی گرنگترین شتە بۆ ئەو قوتابیە ئەم قوتابیە پڕۆژەی هەیە ئەبێ بخرێ تەبعەن ئەمە کەی ئەمانە ڕووەدا ئەو کاتەی کە تۆ بنیەی تەحتی قوتابخانەکانت چاک کرد و هەندێک هەندێک میکرۆب لە ناو سیستمی پەروەردە کردە دەرەوە و زەمینەسازیت کرد بۆ ئەوەی پەروەردەیەکی دروست لە کۆمەڵگا سەر ڕێ بخەی ئەنجا ئەتوانی ئەمە بکەی و هەروەها بەشێک لە نمرە بۆ چالاکی دەرەوەی پۆلە لە دەرەوەی پۆل ئەبێ ئەم مناڵە محاولاتی هەبێ و هەروەها ژاپۆن ژاپۆن کە ئێستا یەکێکە لەو دەوڵەتە نموزیجانە کە لە دنیا هەیە پەروەردەکەی کە زۆر زۆر لە دنیا چاوی لێ بڕن تاقیکردنەوەی چوونە زانکۆ هەیە ئەبێ بچیتە زانکۆ و هەروەها هەڵسەنگاندنی ناوخۆیی هەیە و هەروەها بەشێک لە نمرە بۆ چالاکی دەرەوەی پۆلە، لە کەنەداش بەپێی موقاتەعەکان جیاوازی هەیە. تەسەور کە کاک یاسین ئەمە ئەمە ببینە، ئێمە ئەتوانین ئەمە یارمەتیان لێ وەرگرین و گونجاندن بکەین لەگەڵ سیستمی و ڕەوشی. پەروەردەی خۆمانە بەس پێشەوە ئەبێ کۆمەڵێک مەشاکیل هەیە وەکو وتم زەمینەسازی بۆ بکەین و چایکەین ئەتوانین لەم قەیرانە دەرچین من پێشنیارەکەم بە سێ بۆ پێنج ساڵ ئەتوانین بەرنامەیەک دانین بۆی لە قەیرانی پۆلی دوانزە لەو دۆخەی لەو تەنگژە زۆرەی کە هەم قوتابیەکە لە دۆخێکی دەروونی و ناسەقامگیری دەروونی زۆر زۆر گەورەیە هەم دایک و باوکەکە من نازانم دایک و باوک وەعدی یاوە لەسەر مناڵەکەی خۆی وەعدی بە کەسوکار و بە خاڵ و مامەکانی یاوە کە مناڵەکەم سەتێنێ تۆ سەیری کە گرەوی لەسەر مناڵەکەی خۆی کردووە ئەمە چ ئەمە چ پەروەردەیەکە ئەمە چ کە تاک تەبعەن پەیوەندی بە دەرەجەوە هەیە دەرەجە بڕیاردەری ئەساسییە لە چارەنووسی ئینسانێک کە خۆی نایەوێ ئەو شتە بێ، ئەیەوێ شتێکی تر بێ بەشێک لە لە ڕاستیا. تەلەبەکان ئەڵێن دوای تاقیکردنەوە هەموو ئەوەی کە لەبەریان کردوە بیریان ئەچێتەوە. هەمووی فڕێدەن بەڵێ و دەست جارێکی خۆش. تر دەست پێ ئەکەنەوە. ئەوەش ئەیسەلمێنێ کە پرۆسێسەکە بێهودەیە بەڕاستی شایانی بێگومان ئەوە نیە. بێگومان. مامۆستا جاد من یەک دەقەم ماوە ئەیەم بە جەنابت. ئێمە هەم پێشکەوتنمان هەیە لە بواری کەرتی پەروەردە بەڵام بە یەک دنیا نەخۆشیەوە. چۆن ئەو نەخۆشیانە تێپەڕێنین؟ ئەم نەخۆشیانە ئەوەی کە دکتۆر شەماڵ ئاماژەی پیا ئاماژەی بە بەوەی فلنە دا کە ئەو میکرۆبانە وردە وردە هەوڵی ئەوە بدرێت کە لا ببرێت. یعنی ئەمە یەکێکە لەو لەو شتانەی کە بووە بە نەخۆشیی گەورە لە لای فێرخواز و فێرخواز بە بارمتە گیراوە مامۆستا یاسین لە ناو فێرگەکانی ئێمە یعنی فێرخواز وەکو وایە سجن کرابێت یعنی ئەم بە بارمتە گرتنە لا ببرێت لەسەر فێرخواز و فێرخواز کە ئەچێ بۆ فێرگە لە ماڵەوەی خۆی زیاتر پێی خۆش بێ کە ئەچێ بۆ فێرگە وە کە لە لە فێرگە تەواو ئەبێ ئەونە پێی خۆش نەبێ بڵێ بەر بووم ئەوە بەر وەکەوەی کە لە سجن بەر بوو بێ دەرگای سجنی لەسەر کرابێتەوانێ بە بڕوای من یەکێک لە شتە هەرە باشەکانی پەروەردە ئەوەیە کە لە مناڵەوە دەست پێ بکات و کە ئەمە فێرگە وا لێ بکرێت کە مناڵ زۆر حەزی لێ بکە و زۆری پێخۆش بێ و وەگەوا بێ کە بچێ بۆ یاریکار بەڕاستی یاریکردن و بەدیهێنانی حەز و ئارۆزەکانی مناڵ ئەبێت لە فێرگە و لە بازنەی یەکەم و دووهەمەوە دەست پێ بکات کە بەداخەوە لە ناو فێرگەی ئێمە ئەوە نییە. ئەوە ئەوە ڕزگارمان ئەکات لە کۆمەڵی کێشەی کۆمەڵایەتی و کۆمەڵی لەو کێشانەی کە باس ئەکەین کە ئەڵێین توندوتیژی لەم پەروەردە خراپەوە دروست دەبێت. بەڵێ. مامۆستا جیاد محەمەد کەریم، شارەزای بواری پەروەردە و نووسەر وەرگێڕ لە هەمان بوارە، دکتۆر شەماڵ لەتیف، خاوەنی پسپۆڕی لە کۆمەڵناسی پەروەردەیە زۆر زۆر سپاستان ئەکەم کە لە بەرنامەی جاری بە کاتی عەقڵ لەگەڵمانا بوون. سپاستان ئەکەین سپاس بۆ بینەرە بەڕێزەکان کە تام کاتە لەگەڵما بوون هەروەها سپاس بۆ هۆتێل ڕەمادە کە یارمەتیان ناین لەم شوێنە جوانەیە بەرنامەکەمان تۆمارکەین سپاسی هەرە گەرمیش بۆ هاوڕیانی ئەزیزم لە پشتی کامێراوە تا بەرنمەیەکی دیکە بەخواتان ئەسپێرم بە ئومێدم هەمووتان ساغ و لەش ساغ و تەندروست بن بە دیدار.